یەکێتی هەر بۆ یەکێتی یەکێتی دەنگ بۆ یەکێتی گشت بۆ یەکێتی هەر بۆ یەکێتی یەکێتی لە پێدەشتی زەمی گەرمیان لە نزار و بەفری کوێستان لە ناوتەنگی کیمیا باران لە وڵاتی ئەنفال پیراوان لەسەر ژەن و ئازار و زار بۆ پاشە ڕۆژ ڕۆژی دیوان سوورم لەسەر ڕێبازی مان بەڕێوەم بۆ هافی ڕەوان دەنگمان بۆ تۆ لیستی شەهیدانم دەنگمان بۆ تۆ لیستی نیشتیمانم دەنگمان بۆ تۆ لیستی شەهیدانم دەنگ